وەکو ئاسایی جاران وەکو خەڵکو بناری قەندیلی سیاقم سیارم پێ هات شوی گوندەکەی خۆم دەکەم زۆربەی ڕۆژەکان بەو سنوورەدا هات چۆم کردو چوم هاتوومە هیچ کێشەیەک نەبووە بە هەمان شێوەی ڕۆژەکانە من کە کاتە گەیشتمە سەیتەرەکەی زۆر بە ڕێزەوە ڕامگرتووە و سڵاوم لێکردون و یەکێک لە ئەو برا ئەفسەرانە هاتووە داوای هەوی لە مامەستایەکی تر کردووە کە ئەویش لەگەڵ ئێمەدا بووە دیارە ئێمە دەمانویست بچینە گوندی سوورەدەی ئەویش هەویەکەی وێ داوە وتیەتی بۆ کوێ دەچن لە کوێ ڕادێن مامۆستا سەلامی ژووتی ئێمە لە چاقڕنە دەین بۆ سوورەدەی بەس زمانێکی توند جوابی مامەستای دایە وتی لادەن هەر ئەوەندە بوو هیچ شتێکی دیکە نە هیچ خروقاتێک هیچ شتێک لە کام لە بازگەکان بوو؟ بازگەکەی دەروەکۆت. بەڵێ لە دوای ئەوە چی ڕوویدا؟ هیچ شتێک تەنها ئەوەندە بوو کە مامۆستا سەلامیان دەستگیر کرد هیچ شتێکی کە نەبوو. تەنیا مامۆستا سەلام دەستگیر کرا؟ بەڵێ بەڵێ یانی هەتا من پێشم وتم وتم من سەیاقەکەمە ئەگەر مخالفەیەک هەبێ من کردوومە پێویستە من بگرن. بەڵام هیچ کاردانەوەیەکیان نەبوو بەرامبەر بن تەنها مامۆستا سەلام. ئەی وەڵامی ئەوان بۆ ئێوە چی بوو چیان پێ ئێوە داوامان لێ کردن زۆر داوامان لێ کردمان لەسەر چی و هیچ شتێک هیچ ئەوە نیە وتیان دەبێ ئێوەش بڕۆن وتیان پێویست ناکات لێ ڕاش بەستن ئێمە تا کاتی گواستنەوە شەر لێ بوون داواشم لێکردن وتم ئەگە هەڵەیەک هەبێ هەڵەکە ڕەنگە لە من بێ من سیاق من بەرپرسیارم بەڵام هیچ هەڵەیەکیان نەدۆزیەوە تەنها بیان و هیچ شتێک دوای ئەوە ئێوە سەردانی ئاسایشان نەکردەوە یان هاتین هاتینە ئاسایشی گشتی لەوێ دیارە چەند برادێک کەش لە خەت بوون هیچ جوابێکی وەمان دەست نەکەوت چەند نەفەر بوون ئێوە چوار کەس بووین تەنها هەویانە تەنیا مامۆستا سەلام بەڵێ ئێمە چوار کەس بووین تەنها لەنا ئەو چوار کەسەیدا تەنها مامۆستا سەلام دەستگیر کرا.